بەڵێ بەڕێزان ئەمە وتاری مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان بوو بە زمانی کوردی و عەرەبی پێشکەش کرا. خۆشەویستان ئێستاش جەنابی کاک قوباد تاڵەبانی وتەی بنەماڵە و سوپاسی بنەماڵەکەیتان پێشکەشەکا. بەناوی خوا ئامادەبووانی بەڕێز بە ناوی خانەوادە و تەواوی کەسوکاری هەڤاڵ مام جەلال سوپاسێکی بێ پایانتان دەکەین بۆ خەمخۆریتان بۆ دەربڕینی دڵگرانی و نیگەرانیتان و بۆ ماندووبوونتان پەیامەکانتان لە هەر چوار پارچەی کوردستانەوە گەیشتە دەستمان لە ئەڵمانیا بەڵام پەیامەکانی کە بۆ ئێمە هات پەیامی سەرەخۆشی بوو بۆ ئێمە لە ڕاستیدا من لێرە ئەمەوێ سەرەخۆشی لە یەکە لە یەکەی ئێوە بکەم چکن ڕاستە مام جەلال باوکی کاکی من بوو بافڵ و خۆم بوو بەڵام مامی هەمووتان بوو مامی گشتان بوو. مام هی هەموو کوردستان بوو. خەباتی کرد بۆ تەواوی کۆمەڵانی خەڵکی کوردستان و لەوێش نەوەستا. خەباتی کرد بۆ تەواوی گەلانی عێراق و هەوڵی دا و ڕەنجی دا و ماندوو بوو و جێی دەستیشی دیار بوو کە تەبایی و برایەتی و پێکەوەژیان، پێکەوە کارکردن، یەکڕیزی، مەبدەئە سەرەکییەکانی هەڤاڵ مام جەلالە. بۆیە ئەوەندە خەمی کۆمەڵانی خەڵکی کوردستان و تەواوی گەلانی عێراقی خوارد، کەمتر خەمی ئێمەی خوارد وەکو کوڕی و ئەوە جێی شانازییە بۆ ئێمە. کە باوکمان، کە باوکی بافڵ و من، کوردستانی هەڵبژارد، خەباتی کۆمەڵانی خەڵکی کوردستانی هەڵبژارد لەسەر ژیانێکی ئاسایی و چۆن لە کە لە ژیاندا هەمیشە هەوڵیدا یەکڕیزی و یەکپارچەیی و یەکدەنگی بپارێزێت. پێم وایە وەکو وەفایەک، وەکو وەفایەک بۆ مامی ئێوە، ئەو یەکڕیزییە، ئەو تەباییە بپارێزین. بەدەر لە حزبایەتی و ڕەنگی جیاواز و بۆچوونی جیاواز، ئێمە ئەمڕۆ لە دۆخێکی ئاڵۆزدا ئەژین و پێویستمان بەو یەکڕیزییە هەیە پێویستمان بەوەیە کە سوود لە دەرسەکانی مام وەربگرین و ڕۆژانە ئەو دەرسانەی مام مومارەسە بکەین لە پێناوی خزمەتکردنی کۆمەڵانی خەڵکی کوردستان. بۆیە داواتان لێ ئەکەم هەر لێرەوە هەمووتان دەست بخەنە ناو دەست پەیامەکەی مام، پەیامەکەی مام بگەیەنن کە ئێمە هەمیشە یەکەبین و نایەڵین ئەو ناکۆکیانە ببنە درز لە نێوانمان. دووبارە بە ناوی. سپاس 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 دووبارە بە ناوی خانەوادە و هەموو کەس و کاری هەڤاڵ مام جەلالەوە سپاسی یەکە یەکەتان دەکەین و لێستە کۆتایی بەم مەراسیمە ئەهێنین و لە سبەینێوە وەکو جەنابی مامۆستا فەرمووی پرسەکان دەست پێ ئەکەن لە سلەیمانی لە هەولێر و دواتریش لە شار و شارۆچکە و قەزاکانی تری کوردستان هەر شاد و هەر سەربەرز و هەر سەرکەوتوو بن.